ئومێد کوڕی هیوای مەتحەدی کەبابچیم خەڵکی سلێمانیم ساڵی 1970 لە دایک بووم لە هەموو شارەکانی ئەوروپاشە مجموعەیەک کەسایەتی و خەڵکی شارەکە هەیە کە بمان ناسی و کە کوڕی چین. من کەبابچیم ئیتر لەگەڵ کەبابەکەشا هیچ احتیادی کەباب و گۆشت و تکەی مریشک و شتان ناکەین بەهاران جاری وایە پەراسوی جوانەیە هی بەرخ ناسکە پەراسومان هەیە و چێشت و شتەکەش دروست دەکەین لەگەڵیا کە کەڵەشێرمان هەیە لەگەڵ قەل لێنین قەرەقەرمان لێنین ساوەر لێنین برنجی درێژ و برنجی خڕە و بە گوێرەوی کە باسمان کرد یەکەم جار هەموو شتەکانمان هەیە شتە کوردەوارەکانیش. یەکەم لێنانی کەڵەشێر لە ناو ستۆکۆڵمە من بووم ئیستا بوو بە بوو بە لۆگۆ بوو بە لەقەب کەبابی مەحشیم هەیە بە تون هەمە کەبابم هەیە بە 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 شێوازێکی کە وەکو شێوازی ئەدنەی تورکی لەگەڵ ئەوەشە گۆشتی بەرخ هەیە هەڕانی بەرخەکە شتێکی جوانی لێکی تەخمیر و تەرتیبات شتێکی جوانی لێی ڕۆژێ پێشەوە تەرتیبیەکەی هەر بە یەکی گۆزەی بچکۆلە بچکۆلەم هەیە هەمووی پڕەکەمی خۆ ناو فڕنەکەوە ئەپیشێت دوایی بۆ بە لقم کەبابی چاک لە قاپەکەیە کە دای ئەنەی بە داکێشا لەسەر پارچەیە نان لەسەر شتێک کە ڕۆنی گرت کەبابی چاکە کەبابی چاکیش ئەی نانی گەرم مەجموعەی وەستای تایە نان دەرێنەڵی پسکیتە ینی نانەواش فەرقەکە ینی جاری وایە نان هەیە کاکە نان هەیە ڕاستە نانەکە گەرمە بەس کە بوو یەکە بابەکە لە بەرچاوە کرد ئیشەکەی باو باپیرمە حەز ناکەم تێکی بم یان ئاوە یەڵمە یان نایکەم گۆشتەکە یەر ئەوی مشکلیە کەبابی ئەوەنە لێ ئەوەنی لێ بچووکە بێتەوە یعنی دوو دەقە و کەبابە نەچێتە بەردەم مشتەرەکە ڕقە بەیبەستێ. ئێستا لە ئیشەوە هاتمەوە لە ماڵیشەوە جاری وایە لەگەڵ ماڵە سەیری یەکتری ئەکەم ئەو سەیرم نەکا ئەڵێ چی لێنێ من چی لێنێم جا مەجبوور هەڵەوێ هەستی خۆت یعنی هەرە بێم لە ماڵیشەوە بەزمەکار خەریک بیت یعنی مەجالی تیا نییە جاری وایە ماڵەوە شێژ لێنێ یان دایکیشم هەر وا بووە خێزانی خۆشم جاری وایە چێژ لێنێ هەر خۆ ئەبێ بەهانێکی بۆ دۆزینەوە لەبری خۆمان وەستاکەین. تۆ شوێنێک کە دانرێ بە ڕەسمی کە داینانی یەکەم ڕۆژ چ کەبابێک یا بە خەڵک دە ساڵ و کەبابە بڕوا کە خەڵکەکە بینێ لە خۆ کەبابی بیرەکەوێتەوە کە بینە بووین بە کەباب.